قەیرانی دارایی هەرێمی کوردستان کاریگەری لەسەر ژیان و گوزەرانی دانیشتوانی ناوچە کێشەلەسەرەکانیش هەبووە، بەو پێیەی بەشێکی زۆر لە دانیشتوانی ئەو ناوچانە مووچەخۆری هەرێمن، ئەمەش وایکردووە ئیشوکار لە بازاڕەکاندا بوەستێت. بەس چیە معاش نیە و عیش کەمە لێرە و نە شەریکاتی هەیە نە یەک تشتی بێت مەتەن بێت لێرە عیش بکات ئەم ئەم گەنجەکانە لێرە مەتەلەن با بێژی من عیش بکەن تا ئەم بازاریانە با بێژی من حرەکەت لەتی بێدن با بێژی من بەس ئیسە ئەمە من من تقریبا ساڵێکە هامە ئێرە بەخوا لە لە نانەکە زیاتر هیچ ناتوانم ئی بکەم ئەگەر نەخۆش بووم ناتوانم بڕۆم بۆ خەستانە ئەم خەستەخانەکەیش ئیسە کردیان بۆ یعنی بە پارە و بۆ هین. بەو پێیەی ناوچە کێشەلەسەرەکان لە ڕووی واقعییەوە لە ژێر کۆنترۆڵی هێزە کوردییەکاندایە، ئەمەش وایکردووە دۆخی ئابووری ئەو ناوچانە بکەوێتە ژێر کاریگەری دۆخی ئابووری هەرێمەوە، ئەمە جگە لەوەی ڕێگەکانی نێوان ناوچە کێشەلەسەرەکان و ناوچەکانی ناوەڕاست و خوارووی عێراق خراپە و کاریگەری لەسەر ئاڵوگۆڕی بازرگانی هەبووە. وەڵاهی عیش و کار جۆلا عامەتەن گشتی وسا نە چای نە بەقاڵی ئەزانی خەڵکەکانی هە بازاڕ چۆڵ وۆڵە ئەی کەمی ئەم ئاوەیە لە نەمالێ ناوە و موچەی کوردستان نییە و نادەن و ئەوە گشتی تاسیرەکە لەم بازاڕە وەڵاهی مەگە ئەوە زۆر خۆت بۆیتە ڕێوە ئا ها خو مەگەر مەسرەف خۆت دەربکەی مەسرەف علاگەی بازاڕە ناتر هیچ وەک جاران نە وەڵا جاران باش بوو بەلا بەلا ئەم نزوح و نە ئێستا کار فرە زەعیفە یەکجاری. دۆخی ئەمنی ناوچە کێشەلەسەرەکانیش کاریگەری لەسەر کەمبوونەوەی هەلی کار لەو ناوچانە هەبووە، بەتایبەت کە بەشێکی زۆر لە گەنجانی ئەو ناوچانە بێکارن و دامەزراندنیش بوونی نییە. وەڵا کاکە تۆین تەعین بووین پێشمەرگە و هین دونێ چەک نییە تەعینات نییە نە ئیش هەیە نە تشتی ئەرێ ئێستا مینەی تەعین کەین تەعین نییە نە پێشمەرگەی نە ئاسایشی نە تشتی شادەیش ئەر دیرین و نییە ئەرەوەسە عیشیش نییە لە بازار ئێستا. بەشێکی تر لە دانیشتوانی ئەو ناوچانە کە پێشتر ئاوارە بوون، زۆر نییە گەڕاونەتەوە بۆ ناوچەکانیان، بۆیە بەم دۆخە پڕ لە قەیرانە ڕازین و بەلای ئەوانەوە گرنگ باشبوونی دۆخە ئەمنییەکەیە. ئیشوکار باشە سوپاس بۆ خوا، لەمە زیاتر هیچمان ناوێ، گەڕاینەوە ماڵەکانمان بە فەزڵی خوا و هەرێمی کوردستان. ناوچە کێشەلەسەرەکان وەک چۆن هەرێم و بەغدا ململانێیانە لەسەریان، بەهەمان شێوە ئەم ململانێیە فەرمانبەرەکانیشی پەرت کردووە، بەوەی بەشێکیان مووچەیان لەسەر بەغدا و بەشەکەی تریان مووچەیان لەسەر هەرێمی کوردستانە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، پارێزگای کەرکوک.